الرحيم. الحمد لله رب العالمين، الصلاة والسلام على حبيبنا محمد وعلى آله وصحبه أجمعين. ئێستا ئێمەی ترەکەوینە ڕێ لە ناو پاسەکەوە، یەکەم ڕوکنی عەمرەکەمان دەست پێگەین کە نیەدێنانە. طبعا رسول الله صلى الله عليه وسلم فەرمێ: الحاج والعمار وافد الله. فەرمێ ئەو کەسەی بۆ حەجە یاخود بۆ عەمرە دێ، وەفدە بۆ لای الله دێ جل جلاله. دعاهم فأجابوه. الله جل جلاله بانگوازی بۆیان کردووان، وەڵامیان ناوەتەوە، هاتوون. بۆیە دیقەت بە تۆ بەرەو چییە ڕۆی؟ وەڵامی بانگەوازی الله جل جلاله. بۆیە هەوڵ بە بیپارێزی و بە هەیبەت و وقاری خۆتەوە بڕۆی تر. واز لە فشقیات بێنە، واز لە قسەی زیا بێنە، چونکە سوودی نییە بۆت، زەرەرت لێیە. ئەسە باسێکم بوو، ئەفەرمێ: دعاهم فأجابوه. پاشان ئەفەرمێ: فسألوه فأعطاهم وسألوه فأعطاهم. ئەوانیش مادام جوابی دعوەکەی ئەڵڵایان ناوەتەوە جل جلاله، لەوێ هەرچی لێ داواکەن پێیانەدا تر. تۆ ئێستا لە ئەثنای عەمرەکەتە، لە تەوافای، لە سەفا و مەروای، هەرچی دوعا بە خەیاڵتایە بیکە، بە کوردیش دروستە، کێشەی نییە. باشە، هەرچی دوعایە بە خەیاڵتایە بیکە، بە کوردیش دروستە، کێشەی نییە. و چەند ذیکرێک نەبێ ئیلا ئەبێ بە عەرەبی بیکەی، ئەویش ئەو کەسەی کە ڕابەرتانە پێتانەڵێ. گەر لەگەڵ من بوون پێتانەڵێم، لەگەڵ حاجی ئیبراهیم بوون پێتانەڵێ، لەگەڵ کاک فەرامۆش بوون پێتانەڵێ، کێشە نابێ ئەویان. پاشان ئوم سەلەمە پرسیارەکە لە رسول الله صلى الله عليه وسلم، فەرمێ: چەنە ئەجرم لە عەمرەکەم دەسەکەوێ؟ فەرمێ: بەقەدەر جوان ئەنجامدانی کردارەکانی و عیبادەتەکانی لەگەڵ مەسرەفەکەت. سلانەی هەمان بێ لە ئەوروپاوە هاتووە، مەسرەفی زیاتری کردووە، ئەجری زیاترە. هەمانە بە پاس هاتووە، ها مەسرەفی کەمتری کردووە، ئەجری کەمترە، بەس هیلاکی زیاتری بووە، هیلاکی زیاتری بووە. ئەوشمانەیە با ئاگادار بوو. بۆیە ئەویش هەر ئەجری زیاترە، یعنی بەقەدەر مەسرەفەکەت و بەقەدەر جوان ئەنجامدانی مەناسیکەکانی عەمرەکەت. بۆیە هەوڵ بدە بێ ئاگا نەبی. کاگەیتە لای کەعبە شۆکە بی، لەوانەیە شۆک ببی. جاری واشەیە هەر شەیتان خەیاڵ تەبا، سەیری ئەمەکە و سەیری ئەوەکە و سەیری ئەوێکە و سەیری ئەوێکە. کاتێ زانی زۆربەی فیکرەکانی نەخوێندووە، تەوافەکانی لێ تێک چووە، سەعیەکەت لێ تێک چووە. بۆی لێ تێک نەچێ ئاگادار بە لەو حاڵەتانەیە. جوان گوێ بگرە، بە دوای مورشیدەکەتەوە بە هەموو کەلیمەکان کاگلێ لەگەڵ یا بیڵێرەوە. باشە، ئەمە دووەم. سێم، ئەمرە گوناح ئەسڕێتەوە هی پێش خۆی. رسول الله صلى الله عليه وسلم فەرمێ: العمرة إلى العمرة كفارة لما بينهن. عەمرەیەک بۆ عەمرەیەکی تر تاوانی پێش خۆی ئەسڕێتەوە، نێوانی خۆی ئەسڕێتەوە. بەڵام ئاگادار بە، ئەگەر گوناهی گەورە هەبێ، بێت تەوبەیەکی تایبەتی لێ بکەیت و نەگەڕێیتەوە سەری. بەڵام ما باقی گوناهەکانی ترم ئەسڕێتەوە. و عەمرەش ڕزقی ئینسان کەم ناکاتەوە. ئەو دەجاجی لەو شتانە ئەبینن لەسەر تەلەڤزیۆن، ئەڵێ ئەو پارەیە بۆ سەرفەکەیت و کورەفا بکە و فەقیر ناکەی پێ عەمرە، دەوڵەمەنە ببی. باشە، پێغەمبەر صلی الله عليه وسلم فەرمێ: الحج والعمرة. ئەفەرمێ: تابعوا بين الحج والعمرة. ئەفەرمێ ئێوە زوو زوو حەج و عەمرە بکەن. ئەفەرمێ: فإنهما ينفيان الفقر والذنوب. فەرمێ لەبەرەوەی فەقیری لەسەر ئینسان لابەن و تاوانیشی لەسەر لا ئەبا. كما تنفي الكير الخبث من الحديد. هەر وەکو چۆن دەستگای ئاسنگەر ئاسنی پێپاڵێوی، پیساییەکەی جیاکاتەوە، ئاسنەکەی جیاکاتەوە، بەو شێوە تۆ لە تاوان جیاکرێتەوە، پاکە بیتەوە ئینشاءاللە. بۆیە هەوڵ بدەن بیخەنە خەیاڵتانەوە کە بێنەوە و دێشنەوە. من زوو کە هاتم 20 ساڵ لەمەوە پێش، من تۆ بڵێ جاریکە بێمەوە، کە مامۆسا خۆی و حەدیثی بۆ باس کردین، یعنی بە خەیاڵمان ناوتم کۆرە خوا ئازانێ چۆنیەوە من عەمرێم بازار حاڵە کردووە. کەچی خوای پەروەردگار وای کرد ماوەیەکە، یعنی 10 ساڵێکە بێ هەر هەموو ساڵێ دوو جار دێم، سێ جار دێم. ئەگەر خۆی ڕێکیەخا. جاری واژێ هەرڵم بۆم ناکرێ، من پێنج مناڵی وردمە، یعنی بەجێ بێڵم. کەچی الحمدلله ڕێگەکەی و دێشم و ئەژڕۆمەوە. بۆیە ئینشاءالله ئەوە الله جل جلاله تەقدیری کردووە و رسول الله صلی الله علیه وسلم بەڵێنی داوە وا ئەبێ. بۆ درێگەخا ئینشاءالله دەیتەوە و دەیتەوە و دەیتیشەوە. ئەنجا ئاگادار بن، ئەچین بەرەو مەکە، لەوێ نوێژێک بە 100,000 نوێژە. باشە، یعنی زۆر لە مەدینە زیاتر، 100 ئەوەنەی مەدینە. شەیتان خاوە ئەکاتەوە، ساردێ ئەکاتەوە، ئەڵێ نایەوێ و بەسە و کورە زۆرێ کرد و سارد مەبەرەوە، خاو مەبەرەوە، دەست مەکەرەوە بە ڕیتمەکەی خۆو، گەرمتر بە، تونوتۆڵتر بە. ئەمە خاڵی یەکەم. خاڵی دووەم، تاوان لە مەکە زۆر قورسە، زۆر زۆر قورسە، درۆیەک ئەکەی، غەیبەتێک ئەکەی، زەمێک ئەکەی، بوختانێ ئەکەی، زۆر زۆر قورسە. زمانە بگرە کاکە، قسە چوار بەشە. سێ بەشی خراپە باشە یا قسەیەکە بێ شەرعیە یعنی تاوانە لەسەر نووسرێ یا قسەیەکە نە تاوانە و ها نە چاکەشە ئێوەش قسەی زیایە بۆ چیکی یاخود قسەیەکە شەرعیە قسەیەکی شەرعیە ئەیکەی سوودی هەیە ئەمە بیکە یاخود قسەیەکە مباحە دنیاییە کاکە سێ قسەی زیایە رسول الله صلی الله علیه وسلم بە نەسی حەدیثە فەرمێ کێ باوەڕی بە اللە و بە ڕۆژی دوایی هەیە فلیقل خیرا او لیصمت با بەس خێرەکە بڵێ ئەگەر خێرەکەی پێ ناوترێ با بێدەنگ بێ. بۆیە هەوڵبە قسەی زیایە نەکەی کەمی بکەرەوە زیاتر زمانە لەسەر ذیکر ڕاوێنە سبحان الله والحمد لله ولا اله الا الله والله اکبر باشترین ذیکرەکانن. رسول الله صلی الله علیه و سلم فەرمێ باشترین ذیکرەکانن ئەم ذیکرانە زمانتانی لەسەر ڕابێرن لە ڕۆشتنا لە هاتنا بیکەن و تۆزێ قسەکەم بکەنەوە مەگەر زەرور بێ بۆ ئەوەی ان شاء اللە ئەو ئەجرەی لەوێ هەیە هەمووی بەدەست بهێنی، قسەدی، کرداری، هەستانی، دانیشتنی، کە زۆرێک لە زانایانمان ئەفەرموون هەر عیبادەتێکی تر لەوێ بیکەی جگە لە نوێژ ئەویش بە 100,000 بۆت ئەنووسرێ. هەندێکیش ئەڵێن عەکسەکەش هەر بە 100,000 ئەنووسرێ، یعنی درۆیە بکەی 100,000 درۆ کرد. زەمێ بکەی، جوێنێ بەی، غەیبەتێکەی، خۆتانی لێ بپارێزن ان شاء اللە، چونکە بەڕاستی ئەویش قورئانی لەسەرە هەم ومن یرد فیه بإلحاد بظلم نذقه من عذاب ألیم ئەو ئایەتی لەسەرە و حەدیثیشی لەسەرە بۆ ئەوە کە فەرمێ المکة حرم لعن الله من أحدث فيها أو آوى محدثا بۆیە هەوڵبەن خۆتانی لێ پارێزن إن شاء الله لە هەموو تاوانێک.